ئێمە هیچ شتێکی کەی نەماوە ئەگەر بڕیار بێ ئەنجومەنی وەزیران بەڵێنی داوە شتەکەمان بۆ جێبەجێکا بەڵام وەزارەتی شەهیدان بە ئێمە ئەڵێ ئەڵێ سێ نوێنەرتان بێتەوە نوێنەر یاین بۆ نوێنەری بۆ چییە؟ تاوەکو ئێستا متمانەیەک دروست نەبووە کەوا ئەو قسەیە کە کردویانە فەرمی. نەخێر نەخێر هیچ متمانەیە دروست نەبووە ئەگەر متمانە دروست بوایە ئێستا ئێمە ڕۆشتوینەوە ئەی ئەم خەڵکەش ئەڵێ وا هاتوین ئێمە ئەمە نوێم جارێ تر ناڕۆینەوە هەتا کۆتایی بە شتەکە نێنین داوایان لێ ئەکەین با ئەو خەڵکەوەنە لە چاوەڕوانان نەمێنێتەوە ئیشەکەی ئێمە دوو سەعاتە ئێمە ناومان لە چاکسازی دەرچووە لە هەموو شتێکە ناومان دەرچووە کە ئێمە یەک موچەین 216 نەفەرین ئیتر خەڵکی تر مەجموعەیەکی پێوە پێچێ بە حسابی ئێمە ئەوە عەلاقەی بە ئێمەوە نیە ئێمە تەنها 216 نەفەرین. داواکاری ئێمە ئەوەیە کە مووچەکانمان بۆ بگەڕێننەوە بۆ بۆ مدەی ساڵێک و دوو مانگە مووچەکانیان بڕیوین نەک هی هەمووی بڕابێت بە ناوی چاکسازیوە بڕاوە بەڵام بۆ هەنێکیان گەڕاوەتەوە بۆ نیوەشیان نەگەڕاوەتەوە ئەوانەی کە بۆی نەگەڕاوەتەوە هاتوون لێرەیە داوای مافی خۆیان ئەکەن. وەڵا حاڵمان ئەمەنە خراوە لە دۆکەوە هاتینە هۆشمان نیە سەرمامانە برسیە تینیە هیلاکین لە ڕێی دوورۆ هاتینە هیچ حەسابێکمان بۆ ناکەن ئەم خەڵکە قشتی ها لەیراوە مناڵ کۆرپۆ هاتە پیرەژن هاتە نەخۆش هاتە ئەوەی کێترە ئیمشەو ئیمشەو ئەویش ها هۆشی نەوە لێ منە یەک پرسیارێکمان لێ ناکەن بۆ هەق خۆمان هاتینە هەقەکەمان بدەنێ بۆ ناومان بڵاوەکەن و بۆ گاڵتەمان پیەکەن.